لساني داعش باكرانوا لو هيرشاد ازيات ال 25 سيروليسي داعش كوجانو داني ديكاش بريندارون هاوكات فروكا جانجيكاني هاو بيمانان حشاركاني داعشيان لو سنورا بتشري بوردومان كرد زجاله كوشتني دايان تيروريز زياني تشي مادي زوريش برتقمي تيروريستاني داعش كوتوا اما غوندي خراب روتيا وقلي وين كان دردكه هزکانی پیشمرگه توارن توانی و انا پیش رایی بکنو بین نا گونده کوا با پلانی چی توکمه هزکانی پیشمرگه و با آخری بردومانی فروکات زنجکانی او پیمانانو با مبستی راو دونانی تیرورسانی داعش هرششی بر فراوان کره اصر گوندی خراب روتو برزایکانی او سنورو توانی اصر کوتنی چی گوره و میجوری تو مار بکنو گرزی چی گوره لستکانی داعش بدن اصر ام سلسل ساخر ده هاتون تخواره و هندک ربای بستوان لیندر ده ستیابو ایتر ربای خرمن بازات کرد تکازمیر تقریباً نو اما هستنیم نو اما بریاری هر شکل من دا بوناو دیه که من امرو دوازم خوشم نبود دو روشگه وازم من لما حاله کم بز عمان بیز بیانیزو مبلغ زور بینده فوزه کم اگر راینو هاتین بو بجداری امسر را ما کدیر انا اما کدر دا که وید یه چکا لأوتومبیلکانی تیرو ساتکانی داعش که چه قرسشی بسر ویا لیا اما کوتو دست یه زکانی پیش مرگه زکانی پیش مرگه توانیان دست بسد ام اوتومبیل او چکا کشا بگرن ام اوتومبیل تا دوینه تقیله یه زکانی پیش مرگه کرد اما لو بری سات رکو بین ام اوتومبیل او چند سیاری کشیان هیا که تقیان لیا زکانی پیش مرگه کرد خوشبختانه ام رو به هاوکاری تیارکانی امریکا و ملککانی داعش ما تیک شکان و دی خراپ رو تمام پاک کرده و لیا زکانی دوای چندین هاولو روبرو بونوا هزکانی پیشمرگا توانیم با تاوی گوندی خراب رود کنترول بکنو لسکانی داعشی پاک بکنوا لو شرد زیانی گوره با داعش کوتو 25 ستیان با دستی پیشمرگا قارمانکان کجرانو چندینی شان بون آمانزی فروک زنجکانو چند لاشه کشان لبرکانی زنگ دا بزیمانو پیشمرگا جماری شانی دست بسر کرد دیره دا دتوانم بلم زیاتر لە 25 ترمی داعش کەوتو تە بەردەستی هێزی پێشمەرگە و بۆی هەیە دەیانی تریش لەژێر خۆڵی ساروخکانی هێرشی ئاسمانی جێما بن کە تا ئێستا خەریچن بۆ دەرهێنانی ترمەکان و بۆ دۆزینەوەی ناسنامەی ترمەکان و دوو دیلیشمان هەیە ئێستا ناوچەی سلسلەکانی مامە و خراپەڕووت و سمایلاوە لەژێر کۆنترۆڵی هێزی پێشمەرگەی کوردستاندایە و هیچ ئاسەواری چی داعش لە منطقە نما ما خراپە روتا ئێستا کۆنترۆڵ ما کردووە بەرەو سمایلاوە هەڵاتوون بریندارێک و کوژراوێکی زۆریان هەیە و دەستکەوتێکی زۆرمان بووە چەندین دۆشکە و هەمەر و ئەنواع زۆر سەیارە و هاوان و ئەنواع زۆر چەکیان جێهێشتووە هەمووی بەردەست هێزی پێشمەرگە کەوتووە ئێستاش وا ئێمە لێرەین کۆنترۆڵ کراوە و چاوەڕێی فەرمانی سەری خۆمانەکەین بۆ هەر گۆڕانکارێکی تر وەکو هێزی پێشمەرگە بەیانی سەعات حەوتی سەر لە بەیانی هێرشمان دەست پێکردو بۆیە لە ماوەی سەعات نیو دوو سەعات منطقەی خراپە ڕووت و سەرجەم ناوچەکەمان پاکردەوە هێزەکانی پێشمەرگەی کوردستان هێرشێکی فراوانیان بۆ کۆنترۆڵکردنەوەی سنووری ناحیەی سەعدیە و سەنتەری